خۆشەویستان، هەمیشە پەروەردەکار، دایک و باوک، حەزەکات منداڵەکەی گوێڕایەڵی بێت، ئەویش بە مەبەستی ئەوەی کە خواردنێکی باش بخوا، خەوێکی باش بخەوێ، پارێزگاری لە تەندروستی خۆی بکات، ئەم منداڵە تووشی زەرەر و زیان و هەڵە نەبێتەوە. بۆیە هەمیشە گرنگە دایک و باوک یا پەروەردەکار گرنگی بەم لایەنە بدات و بزانێ کامە باشترین جۆری گوێڕایەڵی کردنە یاخود شێوازەکانی کامانەن، ئایا بەڕاستی پێویستەکە منداڵ لە هەموو شتێکیشا گوێڕایەڵ بێ، لایەنە باشەکان و زیانەکانی چین؟ ئەمڕۆ باسی ئەم بابەتە دەکەین با میوانداری مامۆستا عادل تۆفیق ڕێنمایی کاری پەروەردەیی. مامۆستا بەخێر بێی، سپاس بۆ زۆر سپاس، دەستخۆشی بۆ ئێوەش. مامۆستا لە سەرەتای بەرنامەش باسمان کرد لەگەڵ کاک دانا، مناڵی گوێڕایەڵ هەمیشە خۆشەویستە، جا بزانین گوێڕایەڵی چییە و هەموو کاتێکیش باشە؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان. هەڵبەتە بە دڵنیاییەوە هەر کەسێک کە گوێڕایەڵ بوو متمانەشی زیاترە و ئەرکیشی زۆرتر پێ ئەسپێرێ لەوە چی هەندێ مناڵەکان بڵێ بەخوا کەواتە ئەرکمان قورسە بێ زۆر گوێڕایەڵ نەبین باشە. هەندێ جار ئەبیستین مەسەلەن مناڵەکان ئەڵێ کاکە ئەوە من باجی گوێڕایەڵی خۆم ئەیەم، هەموو کارە قورسەکان بە من ئەکەن. بەڵام بە دڵنیاییەوە گوێڕایەڵی بوون بۆ منداڵ، بۆ مێردمنداڵ، بۆ نەوجەوان، بۆ هەرزەکار، بۆ لاو، بۆ گەورەکان و بەساڵاچووەکان و حەتتا پێگەیشتووەکانیش بە دڵنیاییەوە کارێکی گەورەیە، دروستکردنی متمانەیە، دروستکردنی سیقەیە و دروستکردنی پێگەیە بۆ ئەو کەسەی کە گوێڕایەڵە. هەڵبەتە ئێمە لە کوێوە دەست پێ بکەین؟ لە دایک و باوکەوە دەست پێ بکەین، چونکوم دایک و باوک پەروەردەکاری سەرەکی مناڵن و ئەو کەسەشن کەوا مناڵ چاوی بە دنیا هەڵیە ئیتر چاوی بەوانە هەڵیەت. بۆیە پەروەردەکردن واتە گرنگی پێدان. ئەگەر دایک و باوک مەبەستیانە مناڵەکانیان بە باشی پەروەردە بکەن بە دڵنیایەوە ئەبێ گرنگی باشیان پێ بدەن. ئیتر ئەوەی کە تۆ باسی ئەکەی هەر لە خواردن و لە خەوتن و لە پشوودان و لە بردنە دەرەوە و لە چالاکی و لە دابینکردنی پێداویستی و لە هەموو ئەمانە، ئەوە نیشانەی گرنگی پێدانە بە مناڵ. واتە کاتێک کە ئێمە بمانەوێت دەستپێکی ئەم هەنگاوە بە باشی وەکو ئەڵێ بناغەیەکی جوانی بۆ دابنێین، بەڕاستی ئەبێ گرنگی باش بە مناڵەکانمان بدەین بە پێی تەمەنەکان و بە پێی ڕەگەزەکان هەست و نەستیان ڕابگرین. لێرەیا ئەوەی کە گرنگە ئێمە چۆن ئەتوانین هەندێک پایە دابنێین کە ئەم پایانە دەبنە مایەی ئەوەی کە منداڵەکەم لە منداڵێکی گوێڕایەڵ بێ. دەستپێکی ئەم پایانە کاتێک کە دەست ئەکەین بە بواری پەروەردەکردن، دەستپێک کە یا با بڵێین گرنگترینیان بریتیە لە ڕاستگۆیی. منداڵەکانمان ڕاستگۆ بێ. ڕاستگۆ واتە دەربڕین و وتنی ئەو شتانەی کە بیستوێتی وەکو خۆی، ئەوەی کە ئەیگێڕێتەوە وەکو خۆی، ئەوەی کە پێویستە بیڵێ وەکو خۆی. واتە دەربڕینی حەقیقەت، ئەوەی کە منداڵەکە ئەیەوێ بە دایک و باوکی بڵێ. ئەمە لە چیەوە وەریەگرێ؟ ئەمە لە فێربوونی ئاکارە پەروەردەییەکانی دایک و باوکیەوە وەریەگرێ. چونکوم مناڵ تا تەمەنی پێنج ساڵی تەنها چاوی لە دایک و باوکیەتی، نەچۆتە باخچە، کەمتریش ئەچێتە کۆڵان، کاتی قوتابخانەشی نەهاتووە. واتە دەوان هاوڕێی سەرەکی ئەون. ببورە. کەی منداڵەکان وا ئەبینین کە ناڕاستی بڵێن؟ یا بۆچی منداڵەکانمان فێرەکەین، هەموو دایک و باوکێ مناڵەکەی فێرەکا ڕاستگۆ بێ، بەڵام منداڵیشمان هەیە ناڕاستی ئەڵێ. لە چوار پێنج قۆناغە مناڵ ناڕاستی ئەڵێ. لە قۆناغی یەکەما کە ناڕاستی ئەڵێ، منداڵەکە ناڕاستی بینیوە. مەسەلەن من وەکو باوکێک کاتێک کە لە ماڵەوە دانیشتووم، دەستم بە هیچ شتێک نەگیراوە، تەلەفۆنێکم بۆ یەت، کەسێک کارێکی بە منە، بەڵام من لە دەربڕینەکانی خۆم ئەمە دەرئەخەم کەوا دەستم گیراوە و سەرقاڵم و کارم هەیە و ناتوانم. منداڵەکە پرسیارێکی بۆ دروست ئەبێ کەواتە باشە باوکم خۆ دەستی نەگیراوە. مەسەلەن پێنج خولەک لە شوێنێک دەوەستیت، لە ناو عادەتی کوردەواری هەندێک ئەڵێ کاکە ئەوە من سەعاتێکە چاوەڕوانم، منداڵەکە ئەمە ئەبیستێ کەواتە ناڕاستییەکی بینی. ناڕاستییەکی 20، ئەمە وا لە منداڵەکە ئەکا کە ناڕاستی بڵێ. لەوە چێ ئێمە ئەم شتانە بە سانا وەربگرین. کەی منداڵ ناڕاستی ئەڵێ؟ لەو کاتەی کە منداڵەکە حەزی لاسایی کردنەوەی هەیە لە دەربڕینێک کە بینیوێتی ناڕاست بووە. کەواتە ئەمیش تەقلید ئەکا جارێکی تر. کەی مناڵ ناڕاستی ئەڵێ؟ لەو کاتەی کە منداڵەکە هەستی کرد لە بەرامبەریا نادادپەروەری هەیە. ئەیەوێ چەکی ناڕاستی وەکو تۆڵەیەک بەکاربێنێ، خۆی بنوێنێ، خۆی بسەلمێنێ و هەروەها کاتێک کە هەست دەکا ئەم وەکو باش، وەکو پێویست ئەڕوا بەڵام گرنگی پێنادرێ کەواتە یان منداڵێکی بچووکتر هاتووە، خوشکێکی برایەکی هاتووە زۆر گرنگی بەو ئەدەن، ئەم ئەیەوێ ئەم ناهاوسەنگی و ناعەدالەتە بەمە ڕاستکاتەوە. کەی ناڕاستی ئەوترێ لە کاتێکا منداڵەکە ئەکرێ تاوانێکی ئەنجام دابێ و لە سزاکەی بترسێ. کەواتە ئێمە بێین زەمینەسازییەکی باش بۆ ئەمانە بکەین، بە شێوازێکی تەدریجی و پلەبەندی منداڵەکان فێرەکەین کە ڕاستگۆ بن، پایەی یەکەمی گوێڕایەڵی لەناو منداڵا ئەچەسپێنین. باشە مامۆستا ڕێگە زۆرن بۆ ئەوی کە وا مناڵ فێر بکەین کە ڕاستگۆ بێت، بەڵام ئایا یەکێک لەو ڕێگانە. فشاری جەستەیی بۆ سەر مناڵ بۆی کە فێری کەین گوێڕایەڵ بێ ڕێگەیەکی دروستە یان feedback ی خراپی هەیە؟ زۆرجار ئەگەر ئێمە بە شێوەی توێژینەوە وەری بگرین ئایا چەند لەو حاڵەتانەی کە منداڵەکان لەگەڵ گەورەساڵەکاندا واتە لەگەڵ دایک و باوکیاندا لەگەڵ پەروەرشیارەکانیاندا لەگەڵ مامۆستاکانیاندا لەگەڵ خوشک و براکانیاندا لەگەڵ هاوڕێکانیاندا ڕاستیان وتووە لە ژێر فشارە بە دڵنیاییەوە ئەمە ڕێگەیەکی نادروستە، ناپەسەندە، ناباشە لە کاتێکا ئێمە بمانەوێت بە سزای چ دەروونی چ جەستەیی منداڵەکان فێرکەین کە ناڕاستی بڵێن. بۆچی؟ کاتێک کە لە سزاکە ترسا حەتمەن هێز و بازوو دەور ئەبینێ، قوت و وەکو ئەڵێن لەشولار و جەستە دەور ئەبینێ. ئەم لە کاتێکا خۆی بەراورد دەکا بە لە کەسێک لە خۆی گەورەتر، وەکو ئەو ناتوانێ هێز و بازووی ببێ، وەکو ئەم ناتوانێ دەربڕینی ببێ، وەکو ئەم ناتوانێ قوت بەکاربێنێ، وەکو ئەم ناتوانێ پێگەی ببێ، ئەو کاتە ناچارە بێ شتێک بڵێ کەوا بتوانێ هاوسەنگی لەگەڵ ئەمە ڕابگرێ. بۆیە بەکارهێنانی ئەو هێزە، هێزی جەستەیی و لەگەڵیشا هێزی دەروونی و هەندێ جار هێزی کۆمەڵایەتیش، ئەها چەند کەسێک بەیەکەوە کە هێز بەکارێنن، ئەمە واکا کە منداڵەکانمان نەک نا ڕۆکۆڵە ڕاستگۆ نەبن، لە ترسی گیانی خۆیان پەنا بۆ ناڕاستی بەرن. بۆیە من بەمە دەستم پێکرد، وتم ئەم هەنگاوانە وا لە منداڵەکە کە ناڕاستی بڵێن، کەواتە منداڵ ناڕاستی وت گوێڕایەڵی ئێمە نەبووە. ئێمە فێرمان نەکردووە ناڕاستیش بڵێ، هەمووشمان حەزەکەین منداڵەکانمان گوێڕایەڵ بێ. باشە کاتێک کە منداڵەکانمان ڕاستگۆ بوون چی دیکەی پێویستە؟ من ئەمەش تێ هەڵەکێشەکەم لەگەڵ ئەوە، دەستپاکی. یەکێکی دیکە لە سیفاتە جوانەکانی کە هەمیشە و هەردەم ئێمە ئەمانەوێ دەوروبەرەکان و منداڵەکانیشمان وابن. شتێک لە منداڵا هەیە حەز ئەکا منداڵ هەر شتێکی بینی بیبا بۆ خۆی. بە موڵکی خۆی ئەزانێ. جۆرێک لە سیفەتی خودپەسەندی لە لای خۆی هەیە حەزەکا ئەم شتانەی کە هەبوون هەمووی بۆ خۆی بێ. باشە ئەمما مافی منداڵەکە نییە. کە دەیبا چەمکی دزی کردن کە هەیە، ئەم چەمکە واتە کە کەسێک دزی ئەکا بردنی شمەکی کەسێکی تر بۆ خۆی بەبێ ئاگاداری ئەو یا هەندێک جار بە زۆریش. دزی کردن بەرامبەر بە منداڵ بەکاربێنی چەمکێکی باش نییە. باشە ئەی لە بەرامبەر ئەمە فێری چی بکەین؟ فێری ڕوخسەتی بکەین. ئەم کەرەستەیە، ئەم یارییە کە تۆ ئەتەوێ بەکاری بێنی، حەتا ئەم مۆبایلە کە بە دەستی کەس کەسێکی ترەوەیە، حەتا ئەکرێ هی دایک و باوکی بێ. کاتێ کە ویستت مۆبایلەکە بەکاربێنی ڕوخسەت وەرگرە. کە مۆڵەتت وەرگرت ئاساییە تۆ بۆ مۆڵەتەکەش مەرجی تیایە بۆ پێنج خولەک مۆبایلەکە بۆ تۆ بەدەستی تۆ بێ دوای پێنج خولەکەکە ئەمەیتەوە. کەرەستەیەک کە ئەچوونە ماڵێک بۆ سەردانی هی هاوڕێیەکێتی، خزمێکێتی، دۆستێکێتی وەری ئەگرێ. نابێ ئەم کەرەستەیە بە موڵکی خۆی بزانێ، بەڵام چۆن تێئەگەین کە ئەمە موڵکی ئەو نییە؟ ڕوخسەت وەربگرە ئەم یارییە بەکار بێنە، بەڵام دوایی کە پێش ئەوەی بڕۆین یارییەکە لە شوێنی خۆی دائەنیتەوە. کەواتە منداڵەکەمان فێر کرد دەستپاک بێ، بێ ئەوەشی کەوا منداڵەکە بۆ خۆی هەست بە هەندێک ئەرکی قورس بکا خستوومانەتە سەر شانی. پاشان ئەی ئەمەی کە هی ئەمە کەسێکی تر نەیبا؟ ئەکرێ لەمەوە فێری بەخشینی بکەی. ئەوە تۆ دوو دەفتەرت هەیە، دوو کتێبت هەیە، دوو پێنووست هەیە. دوو لەعابەت هەیە کە منداڵ یاری پێ بکا، منداڵێک شک ئەبەی کە هاتووە بەڵام توانای ئەمەی نییە، هاوڕێیەکی لە قوتابخانە نەیتوانیوە پێداویستیەکانی وەکو پێویست دابین بکا، ئەکرێ منداڵەکەمان لێرەوە فێری بەخشین بکەین کە دوان لەم یاریانەی کەیەتی دانێکیان ببەخشێ، دوان لە پێنووسەکانی دانێکیان ببەخشێ، دوان لە کتێبەکانی دانێکیان ببەخشێ، دوان لە چیرۆکەکانی دانێکیان ببەخشێ، حەتا دوان لە پۆشاکەکەی کە هەیەتی دانێکیان ببەخشێ. فێری ئەکەی کەواتە بە بەخشین نابێتە مایەی بردن. بەڵام بە بێ ئاگایی بردن دەبێتە مایەی ئەوەی کە ئێمە بڵێین منداڵەکانمان دەستپاک نەبوون. کەواتە منداڵەکەمان بە ڕاستگۆیی هێنا، فێریانمان کرد دەستپاک بن، فێری ئەکەین کەوا بەخشین بەخشینیان ببێ، منداڵێکی بەخشندە بن، کەواتە هەست دەکەین سێ جوار چەمکی جوانمان لە ناو ناخی منداڵەکانمانا وەک ئەڵێ چەسپاندووە، بوونەتە ئاکارێکی ڕۆژانە تیایاندا هەست ئەکەین کەواتە ئەوەی ئێمە ئەڵێین منداڵەکانمان وا بکەن خۆیان وایان کردووە. مامۆستا عادل هەندێک خوشک و برا بۆنمونە لەیەک ماڵا ژین هەمان ژینگەیان هەیە هەمان دایک و باوکیان هەیە تەنانەت من بینیوە دوو دوانەش یعنی کە لە ماڵێکان سێرکە یەکێکیان گوێڕایەڵ یەکێکیان نا ئەمە ئەومان بۆ سەلمێنێ کە ئەکرێ مناڵەکانمان جیاواز بن یان ئەوتا جۆری کەسایەتیان دایک و باوک چۆن بتوانێ گوێڕایەڵی منداڵەکانی بکات بە شێوازێک کە یعنی جۆری کەسایەتەکان جیا بکاتەوە یان ڕەنگە هەرێکیان بە ڕێگایەک ئەمەی پێ بگەیەنێت. بە دڵنیاییەوە هەر کەسێک تایبەتمەندی خۆی هەیە، هەر کەسایەتییەکیش تایبەتمەندی خۆی هەیە، هەر هەڵسوکەوتێکیش تایبەتمەندی بەجێ ئەهێڵێ. کەواتە ئەو مامەڵەی کە ئەکرێت لەگەڵ منداڵێک تەمەنی دوو ساڵە، ئەبێ جیاواز بێت لەو مامەڵەی کە ئەکرێ لەگەڵ منداڵێک تەمەنی چوار ساڵە. ئەو مامەڵەی کە ئەگرێ لەگەڵ دوو منداڵی تەمەن چوار ساڵ بەڵام یەکێکیان کچە ئەوی تریان کوڕە ئەبێ جیاواز بن لەیەک و چونکم هەست و نەست و مامەڵەکردنی ئەم دوو ڕەگەزە جیاوازن لەیەکەوە. ئەو مامەڵەی کە ئەکرێ لەگەڵ منداڵێک کەوا ئاستی بژێوی باشە ئەبێ لەگەڵ منداڵێک کە جیاواز بێ ئاستی بژێوی لاوازە کەواتە ئەمە دەرەکەوێت تایبەتمەندی کەسایەتی لەبەرچاو ئەگیرێ فروقی فەردی ئەکرێت نێوان ئەم دوو منداڵەیە حەتا گەر دوو منداڵەکە من دوو منداڵی دایک و باوکیش بن هەندێک جار لەناو خانەوادەیەکدا دوو خوشک و برا هەن یا دوو برا هەن یا دوو خوشک هەن یەکێکیان زیرەکە ئەوی تریان ئاستی زیرەکی وەکو ئەو نییە یەکێکیان مەسەلەن ئەو کاروبارانەی کە دایک و باوک پێی ئەسپێرێ وەکو خۆی ڕای ئەپەڕێنێ ئەوی دیکەیان وەکو خۆی ڕای ناپەڕێنێ یەکێ لە منداڵەکان بە بێ ئەوەی کە دایک و باوک داوای لێ بکا ئەرکەکانی خۆی جێبەجێ ئەکا بەڵام ئەوی دیکەیان پێی ئەڵێ ختە و بۆڵە و وەکو ئەڵێ بەردەوام ناڕەزایەتی دەرەبڕێ ئەمە پێویستە بە دوو شێوازی جیاوازی پەروەردە لەگەڵ ئەم منداڵەیا یا دوو تەریقە بەکار بێنین بۆی کە هەردووکیان یەک تایپی باش دەرچن بەڵام ئەگەر هەمان مامەڵەمان لەگەڵ هەردوو منداڵەکە بەکارێنا وەکو کە پێشووتر کردوومانە وەکو یەک دەرنەچوون کەواتە ڕێگە دروستەکە لە لای ئێمەیە بیگۆڕین بۆ ئەوەی ڕێگاکە بگۆڕین. دەتوانی بیانکەی بە دوو منداڵی گوێڕایەڵ بەڵام بزانین هۆکاری گوێڕایەڵ نەبوونەکەیان چییە؟ چۆن باسی ناڕاستییەکەمان کرد، هۆکار هەیە بۆی کە منداڵەکە فێری ناڕاستی بێ، خۆ منداڵ کە لە دایک ئەبێ ناڕاست پەروەردە نەبووە، ناڕاستیش لە دایک نەبووە، منداڵێکی عینادیش نەبووە، ئیلا هۆکار هەیە کە عینادیەکە، مەسەلەن لە مناڵی وڕک لە شتێک ئەگرێ ڕاستەوخۆ دایک و باوکەکە بۆی دابین ئەکا، کە بردیە بازاڕ ئابڕووی ئەبا، هەر شتێکی ویست پێویستە بۆی دابین بکرێ، ئێ کەواتە فێری ئەکەین منداڵ هەر شتێکی ویست بۆی دابین بکرێ، کەواتە جۆرێک هەیە من ناوم ناوە ڤیتامین ئێن، ڤیتامین نەخێر بۆ منداڵەکە بەکار ناهێنین کەواتە فێرەبین ئەوەی کە ئەو وتی دەبێ بۆی بکرێ ئەو کاتە منداڵێکی عینادمان بۆ دەرەچێ و منداڵێکی گوێڕایەڵمان بۆ دەرناچێ لە ناو خێزانێکیشا ئەکرێ ئەم جۆرە منداڵانە یا ئەم تایپە لە کەسایەتی منداڵەکان وجودیان هەبێ تایپی جیاواز ئەمە چی ئەگەینێ بۆیە هەمیشە پەروەردەکردنی سەرەتایی منداڵ یا یەکەم منداڵ سەختە بە نیسبەت دایک و باوکەوە چونکم ئەزموونی کەمترە. ئەمە وا ئەکا ئایا زۆر نازی پێ ئەدا؟ ئەی منداڵ لە کام قۆناغ پێویستی بە ناز پێدانە؟ بۆ نموونە قۆناغەکانی سەرەتا، پێنج ساڵی یەکەم، منداڵ پێویستی بە چییە؟ پێویستی بە ئاگالێبوونێکی تەواوە. باشە پێنج ساڵی یەکەم منداڵ بە زۆری حەزی لە لاسایی کردنەوەی دایک و باوکێتی. ئەی باشە ئێمە ئەمانەوێ ئەو سیفات و ئاکارە جوانانەی کەوا هەمانە لەگەڵ منداڵەکانمانە جێ بەجێ بکەین کەواتە پێویستە حەز و خولیای منداڵەکانمان وامان لێ بکا ئێمە ئەو ئاکارانەی کە ئەنجامی ئەدەین لە بەرامبەر یەکتر هەردوو دایک و باوکەکە لە ناو ناخی منداڵەکە ڕەنگ باتەوە. ئێمە لەگەڵ منداڵەکانمانە نەرمونیانین بەڵام لەگەڵ هاوسەرەکانمانە توندین. ئەی باشە منداڵەکە پرسیار ناکا ئەو بۆچی وایە بۆچی لەگەڵ منا وایە؟ یا کاتێکەوە ئەکرێ مشتومڕێک دروست بێ ئەم مشتومڕە لەبەر چاوی مناڵەکە بێ باشە؟ یا ئەتوانین خۆمان بگرین لە پاش منداڵەکە مشتومڕەکە تەواو کەین ئەگەر پێویستیش بوو هەندێک جار ناپێویستیشن کاتێک کە مشتومڕ کرا بە دڵنیایەوە دەنگ بەرزکردنەوەی تێ ئەکەوێ کە دەنگ بەرزکردنەوەی تێکە وردە وردە curve ی توڕەبوون بەرز ئەبێتەوە هەڵەی تێ ئەکەوێ ئێمە چەنێ بمانەوێ پارسەنگی ئەم هەڵەیە بدەین و لای منداڵەکە بە ئاسایی ناتوانین بیدەینەوە. چونکوم ئەڵێ باوکم یا دایکم وای وت ئیتر چۆن بە من دەڵێی وا بکە لە کاتێکا خۆت وا ناکەی بە من ئەڵێی توڕە مەبە خۆت توڕە ئەبی بە من ئەڵێی خەفەت مەخۆ خۆت خەفەت ئەخۆی بە من ئەڵێی نیگەران مەبە خۆت نیگەران ئەبی ئەمانە شتێکی کە کە تەئسیر ئەکا لەسەر ئەو ئەو جیاوازیەی کە لە نێوان منداڵانە هەیە دابینکردنی پێداویستی مناڵە. دابینکردنی پێداویستی منداڵ ئێمە چۆن وا بکەین کە مناڵەکانمان کەسایەتیەکی باشیان بۆ دروست ببێ ئەو کەسایەتی هاوسەنگەی کە ئەمانەوێ بەشێکی لە دابینکردنی پێداویستیەکەیا ڕەنگەیاتەوە چۆن؟ هەندێکمان پێداویستی بۆ منداڵ دابینەکەین بەڵام بایەخی پێنادەین. مەسەلە منداڵەکە لەگەڵ خۆمان ئەبەین بۆ بازاڕ بەڵام هیچ ڕەغبەتێکی بۆ نایهڵینەوە خۆی ئیختیاری شتەکانی خۆی بکا. ئەی باشە بۆچی بردومانە کاتێک کە حساب بۆ ڕەغبەتەکەی ئەو ناکەین؟ کەواتە لێرەشەوە فێری منداڵەکەمان کردووە کە متمانەت بە خۆت نەبێ، ئەوەی کە تۆ ئیختیاریەکەی بە دڵمان نییە، یاخود جوان نییە، یاخود باش نییە، ئەوە ئەوەی کە ئێمە بۆت ئیختیارەکەین ئەوە گونجاوە، بۆ داهاتووی یان نەمان دەستەوسان بردایە. ئەبێ لە بەڵێ بەردەم بەڵێ هەر بۆ متمانەی بڕیارێکا. منداڵەکە زۆر دەورە بینێ. ئەمە یەک. دوو، پێداویستیەکانیان بۆ دابین ناکەین. بەڵام بێ ئەهەمیەتیشی ئەکەین ئەوەی کە ئەو داوای ئەکا. مەسەلەن ئەکرێ داوای شتێک بکا کە بە دڵمان نەبێ. چۆن بتوانین تێیگەینین کە ئەو شمەکەی کە ئەو داوای کردووە گونجاو نییە بۆ تەمەنی ئەو. ڕاستە. سێهەم شت کە زۆر باشە پێداویستیەکانیان بۆ دابین ئەکەین بایەخیشی پێ ئەدەین. ئیختیاری شتێکی کردووە کە کڕیومانە. ئیختیاری مەسەلەن ئەو جلوبەرگەی کە ئێمە ویستومانە بیکڕین بۆی بردوومانە بۆ بازاڕ. مومکینە ئەو ڕەنگە بە دڵی ئێمەش نەبێ. بەڵام بۆی کە منداڵەکە حەزەکەی نەمرێ. بۆی کە منداڵەکە خۆشیەکەی لە بار نەچێ، بۆی منداڵەکە فێرکەی متمانەی بە خۆی هەبێ ئیختیاری شت بکا، زۆر دەستخۆشی لێکەین بەڕاستی شتێکی جوانت زۆر باش با بێنەوە سەر گوێڕایەڵیەکە بە تایبەت focus ی ئێمە لەسەر گوێڕایەڵەکە ئەوانی تریش هەموو گرنگ بوون مامۆستا عادل تا چەند ئەبێ ئێمە وا حەزکەین یا وا دروستە مناڵەکە لە ئەلیف تا یائی هەموو شتێک گوێڕایەڵی دایک و باوک و مامۆستا و چواردەوروبەرەکەی بێ هیچ space ێک هیچ بۆشاییەک نەمێنێتەوە بۆ ئەوی کە ئەمیش خۆی لە هەندێک بابەتا بڵێ ئایا هەندێک بابەت بڵێ نا دواجار مناڵێکی گوێڕایەڵ بە هەموو کامل موکەمەلەن دەردێڵێ گرفت بۆ ئەم مناڵە لە پاشەڕۆژا دروست ناکا؟ ئایا تا چەندە پێویستە مەسەلەن منداڵەکە هەموو کات گوێڕایەڵ بێ؟ خۆ هەندێک جار داخوازیەکانی کە بەسەر منداڵا ئەسەپێنرێ داخوازیەکی پەسەند نیە ئەی بۆ منداڵەکە گوێڕایەڵ بێ؟ ئەمە ئەگەر وامان لێکدایەوە ئەم منداڵە وا لێکەین لە دەرەوە هەر ئەرکێکی پێ سپێرا گوێڕایەڵ بێ بە باش و بە خراپەوە. منداڵەکە فێرەکەین کە توانای دەربڕین ڕەئەکانی خۆی نەبێ. منداڵەکە فێرەکەین کەوا منداڵێکی سەرکز بێ، بەردەوام موتیع بێ. نای نەبێ. نەخێر. منداڵەکە فێرەکەین کە نەتوانێ ڕەخنە بگرێ لە شتانێک کەوا بە دڵی نییە. باشە با بێین ئێمە ئەم ئیمتیحانی خۆمان بکەین. ئەم ئیمتیحانەی کەوا ئەمانەوێ بەسەر منداڵەکە بیسەپێنین با بێین ئیمتیحانی خۆمان بکەین. ئایا ئێمە جورئەتی ئەوەمان هەیە بە منداڵەکانمان بڵێین لە کام هەڵسوکەوت و ڕەفتاری ئێمە ناڕازین؟ ڕاست. ئەگەر ئەم جورئەتە بە خۆمان بدەین، بە دڵنیاییەوە ئەتوانین بڵێین ئەو وەڵامانەی کە داومانەتەوە لەسەر پەڕاوی تاقیکردنەوەکان وەڵامێکی دروستە و پەناشمان بۆ گزیکردن نەبردووە. بەڵام ئێمە لە کاتێکا خۆمان توڕە ئەبین بەو ئەڵێین توڕە مەبە، کەواتە توڕە بوو تۆ گوێڕایەڵ نەبووی، من نەموت توڕە نەبی، باشە. خۆمان نیگەران ئەبین بەو ئەڵێین نیگەران مەبە، کەواتە نیگەرانیەکانی ئەو ئێمە نیگەرانەکا، پێمان نەوتی نیگەران مەبە، باشە. پێی ئەڵێین کاتێک کە چوویتە دەرەوە دوای پێنج خولەک یەیتەوە، بەس کاتێک کە خۆمان ئەچینە دەرەوە بۆ یەک کاژمێر دوای پێنج کاژمێر یەینەوە، ئەی باشە کە ئەو درەنگ کەوت موحاسەبە و لێپرسینەوەی لەگەڵا ئەکەین، ئەی باشە خۆمان لەبەر چاوی ئەو پێنج هێندە دوا کەوتین کەسێ نەبوو لێپرسینەوەمان لەگەڵا بکا، ئەی خۆمان بێ بەڵێن دەرنەچووین؟ بۆیە بە جدی یانی گوێڕایەڵی لە سنوورێکا پێویستە منداڵ گوێڕایەڵی دایک و باوکی بێ کەوا ئەو منداڵە لە رووی هەڵسوکەوت و ئاکار و ئەخلاقە جوانەکانیەوە پێویستە ئەم منداڵە گوێڕایەڵی دایک و باوکی و پەروەرشیاران و کەسانێکی دەوروبەری خۆی بێ کە پێویستە گوێڕایەڵیان بێ واتە کاریگەری ئەرێنی لەسەر کەسایەتی بەجێ بێڵێ، کاریگەری ئەرێنی لەسەر ئاکارەکان و دەربڕینەکانی بەجێ بێڵێ، کاریگەری ئەرێنی لەسەر ڕەمزی ئەم ئەم کەسە وەکو تاک لە کۆمەڵگا بەجێ بێڵێ، ئەم منداڵە فێر بکا کە لە ناو کۆمەڵگایە پێگەیەکی باش بۆ خۆی دیاری بکا، بەڵام ئەگەر هاتوو کارەکان باش نەبوون، مەسەلەن بە منداڵ ئەڵێی کاکە توڕە بووە بینیومانە بڕۆ مەسەلەن شتی هاوڕێکەت بشکێنە، ئێ باشە منداڵەکەت گوێڕایەڵ بێ کەواتە فێری کارێکی خراپمان کرد. منداڵ بووین ئێمە بیرمان دێ مەسەلەن کەسانێک هەبوون لە قوتابخانە دەرنەچووبوون پەنایان برد بۆ چی؟ دەستەڵاتیان بەسەر مامۆستاکاندا نەبوو پەنجەرەی قوتابخانەکانیان ئەشکان. تەختەی پۆلەکەی ئەشکێنێ. ئەمە ئەکرێ کەسێکی تر وای پێ بڵێ. کەواتە فێرکردنی منداڵ بۆی کە بە هەموو شتێک گوێڕایەڵ بێ، هانی ئەدا لە دەرەوە ئەگەر شتگەلێکی خراپیشی پێ وترا هەر گوێڕایەڵ بێ. بابەتێکی تریش هەیە یانی دایک و باوک نابێ ئەونە میسالی بێ چاوەڕێ بکا هەر شتێکی وت مناڵەکەی بە بەڵێ جوابی باتەوە یانی ئێمە بەسیترین نمونە ئێمە هەموومان خوای پەروەردگار دروستی کردوین خوای پەروەردگار کەتەلۆگێکی بۆ ئەم ژیانەی ئێمە داناوە فەرمێ ئەوە بکەن ئەوە مەکەن پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمێ ئەوە بکەن ئەوە مەکەن ئێمە عیسیانی ئەوانیشەکەین و گوێڕایەڵی خۆ پێغەمبەری زۆر جار ناکەین کەواتە ئەبێ چاوەڕێی ئەوەش بین ئەوانەی لە خوار خۆمانەوە ئێمە ئەمر و نەهیان بەسەراکەین ئەوانیش گوێڕایەڵیمان نەکەن هەندێک کات. ئەو تاوانانەی کە لە کۆمەڵگایە ڕوو ئەدەن خۆ تاوان هەمووی خراپە. ئەگەر ئەگەر لە ڕووی دینداریەوە سەیرکەین تاوان هەمووی خراپە. ئەو بێ ئەو بێ فەرمانی کە ڕوو ئەدەن لە کۆمەڵگایە مادەم بێ فەرمانی بێ فەرمانێکی ئیداری باش بێ و خزمەت بکە کەواتە شتێکی خراپە. ئەو گرانفرۆشیانی کە لە بازاڕا ڕوو ئەدەن کاتێک کە لەگەڵ کەسێکا مامەڵە ئەکەی پێش ئەوەی کە تۆ پێی بڵێی کاکە ئەم کاڵایەت بە چەند کڕیوە ئەڵێ کاکە بەوەندە کڕیومە و ئەوەندەش خێرە بخستۆتە سەر بەڵام سەیرەکەی وایش نییە. باشە ئەگەر ئەمانە فێری جۆرێک لە لە گوێڕایەڵی باش ببوونایە بۆ پەنایان ئەبردە بەر حاڵەتێکی وا؟ کەواتە فێرکردنی منداڵ بەوەی کە هەموو شتێک لە هەموو شتێکا گوێڕایەڵ بێ ئیتر کەواتە تۆ هیچ مەجالێک بۆ منداڵەکە ناهێڵیتەوە کە ڕای ببێ تەنها ئەبێ وەکو ڕۆبۆتێک مامەڵە بکا ئینجا حەتا سەیری ژیانی پێغەمبەری خوا بکەین علیە الصلوة والسلام لە بەشێک لە غەزاکانە فەرمووی مەسەلەن با وا بکەین یارانی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموو ئایا ئەی پێغەمبەری خوا ئەمە وەحیە یا ڕەئیە ئەگەر وەحیە؟ کەواتە ئێمە بەم شێوازە ئەکەین. ئەگەر ڕەئی خۆتە، نا ئێمەش ڕەئێکی ترمان هەیە. وا بکەین لە ڕووی سەربازییەوە باشترە. وەنیە؟ کەواتە ئەکرێ هەندێ جار حەق بە منداڵەکە بێ. حەق بە دایک و باوکەکە نەبێ. بەڵام لەبەر ئەوەی کە دایک و باوکە حەقی منداڵەکە فەرامۆش ئەکا نا حەقەکەی خۆی سەرەکا مەستەم لە مناڵەکە ئەکا. ئەمە بەڕاستی منداڵەکەی وا لێکا منداڵێکی باش پەروەردە بێ نەک گوێ ڕایەڵ دەرنەچێ باش پەروەردە نەبێ. ئەی باشە ئەم منداڵە سبەینێ دەبێتە لاوێک سبەینێ بەرپرسیارێتی وەرەگرێ کوڕە دەبێتە باوک کچە دەبێتە دایک. بە هەمان سیستەم و بە هەمان type لەگەڵ پەروەردەی منداڵەکانیان ئەڕوا کەواتە پەروەردەیەکی گونجاو و هاوسەنگی نەکرد. دەست خۆش بێ یاخوا مامۆستا عادل تۆفیق ڕێنماییکاری پەروەردەیی دڵنیام قسە و بابەتی کە هەبوو بەڵام کات لەوە زیاتر دەرفەتمان نایە زۆر سوپاست دەکەین. لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن هیوای ژیانێکی باش بۆ هەمووان. سوپاست دەکەین.